خۆشەویستان بەردەوام ئەبین لە گەڵتان لە وڵاتان زۆر گرنگی بە بابەتێک ئەدرێت ئەویش بیمەیە ئیتر بیمە لە زۆرێک لە بوارەکانە ڕۆڵی خۆی هەیە تر بیمەی تەندروستی بێ بیمەی کاربێت لە زۆر بابەتە بوونی هەیە اینجا ئەمڕۆ ئێمە ئەمانێ بە چڕ پڕی لەسەر بنەماکانی بەڕێوبردنی بیمە گفتوگۆ بکەین لە زانستی کارگێڕیە با بزانین لە زانستی کارگێڕیە چۆن قسە لەسەر بیمە کراوە چۆن باز لە بنەماکانی بیمە کراوە هەروەها سەرکۆ باسێکیش لەوە بکەین با بزانین ئاخۆ بیمە تا چەند ڕۆڵی هەیە لە پێشخستنی ئابووری وڵاتە با بزانین پێشووی بینەوە بەرنامەکە پرسیارم لە تۆ وتم لای خۆمان تا چەند ئەمە جێبەجێ کرێت زۆر ڕاستە لە هەندێک لە شوێنەکانە سەرکۆ ئەبینی بیمەی تەندروستی بە تایبەتتر یاخود ئەو کەسانەی لە وڵاتانی دەرەوە کە ئوتومبێلێک ئەکڕن ئوتومبێلەکەیان ئیتر لە هەر شەریکەیەک بێت کە بیمە کە ئوتومبێلەکە ئەکڕن ئەڵێن ئەبێت تۆ ساڵانە یاخود مانگانە شتێک پارە لەم کەسە ئەسەنن بۆی خوانەخواستە ئەگەر ڕووبەڕووی هەر ڕووداوێکی هاتوچۆر شتێک بێت یەکسەر ئەو لەسەر ئەو بیمەیە بۆیان چاگەکرێتەوە نیە خوشکی من باشە لە وڵاتی کەنەدایە ئوتومبیلێکی ڕاکێشاوە لە شەریکەیەک ئەم ئوتومبیلی ڕۆژێک تووشی پێکدانێکە بێتەوە هیچ هیچی نەکردووە لەبەروی ساڵانە پارایە تەلەفۆنێکی کردووە شەریکەکە هاتوون لەبەروی بیمەیە بووە ئوتومبیلەکەیان بردو ئوتومبیلێکیان ناوەتی و زۆر ڕاستە ئەمە نمونەیەکە ئەمە نمونەیەکە بۆ بیمەی تەندروستیش بە هەمان شێوازە اینجا با بزانین لای خۆمان تا چەند گرنگی پێدراوە لە زانستی کارگێڕیە چۆن باز لە بنەماکانی بیمە کراوە اینجا بۆی کە هەم ئێمە و ئێوەش زانیاری لەسەر ئەم بابەتە وەرگرن بە شێوازێکی ڕاستەوخۆ لە ڕانیەوە میوانداری بەڕێز پرۆفیسۆری یاریدەدەر دکتۆر بێستون عەبدولمەجیدمان کردووە کە بەڕێزیان سەرۆکی بەشی بەڕێوەبردنی بیمەن لە زانکۆی ڕاپەڕین. دکتۆر گیان سڵاو لێ بێ و بەیانی و باش بێت. دەستپێکی گفتوگۆکانمان باسێکی ئەوەمان بۆ بکە با بزانین بەڕێوەبردنی بیمە لە زانستی کارگێڕییە چۆن باسی لێوە کراوە؟ بەیانی بەڕێزیشتان باش، بەیانی ستافی خۆشەویستەکەی کوردسات باش، بەیانی سپاس. کۆمەڵانی خەڵکی کوردستان باش. زۆر سوپاستان دەکەین. بەڕاستی بەرنامەیەکی گرینگ بوو لە بۆ ئەو سەردەمەی لە بۆ لە ئێستادا. ئەگەر ئێمە بێین لە ڕووی کاگێڕییەوە تەمەشای بیمەی بکەین، ئێمە لە هەر شتێک کە مەترسی لەسەر بی دەرین پێویستە بیمەی بکرێتن. باشە ئەوجا ئەو مەترسیانە چ مەترسی کاگێڕی بیتن، چ مەترسی گیانی بیتن، چ مەترسی غەیرە گیانی بی، غەیرە ژیانی بیتن یان بیمەی کۆمەڵایەتی بیتن. واتە ئێمە هەر مەترسیەکمان لەسەر بیتن پێویستە خۆمان بیمە بکەین. زۆر باشە دکتۆر زۆر کات ئێمە باسی ئەوەکەین کە ئێمە لە هەر بوارێکا ڕۆژانە کارەکەین پێویستمان بە کۆمەڵێک متمانە هەیە کە لای خۆمان دروستی بکەین بۆ نمونە لە شوێنی کارەکەمە بۆ نمونە لایەنی تەندروستی وەکو لانە باسی کرد بۆ نمونە ئەو کەلوپەل و پێداویستیانەی کە هەیە من ڕۆژانە بەکاری ئەهێنم بۆ خزمەتکردنی خۆمە تا چەند ئێمە توانیومانە لە ناوچەکەی خۆمانە بیمەیەکی سیقەپێکراومان هەبێ ڕاستە لە ناوەندە ئەکادمیەکان ئێستا بەڕێزت لە ناو زانکۆ لەگەڵ خوێندکارەکانی بە شێوازێکی ئەکادمی ئەم بابەتە گفتوگۆی لەسەرەکەن ئەی بواری بۆ نمونە ئەمە تیۆریەکەیەتی بواری پراکتیکیەکەی تا چەند جێبەجێ ئەکرێت؟ دەست و چاوتان خۆش ئێمە وەکو ئاگادارن بەش ئەو بەشە تازەیە لە هەرێمی کوردستان کراوەتەوە کە بەکەلۆریۆس دەبەخشێتن بە خوێنکارەکانی و ئەگەر بگەڕێینەوە بۆ 2017 کاک قوباد جێگری سەرۆک وەزیران گرینگی بە بەڕێوەبەرایەتییەکی کردەوە بە ناوی بەڕێوەبەرایەتی گشتی بۆ کاروباری دڵنیایی، بەڵام ئەو بەڕێوەبەرایەتییە ڕەنگە نەتوانیبی تا ئێستاکە وەکو پێویست بیمەی بە هاوڵاتیان بە خەڵکەکە هەتە بە بەو کەسانەی کە نەک هاوڵاتیەکی ئاسایی بەو کەسانەی کە داشمەزراون لە دامەزراوەکان کار دەکەن نازانن ڕۆڵی بیمە کە چەند گرینگە کە بۆتە بەشێک لە گرینگیەکانی ژیاندا، بەبێ بیمە ئێمە هەموو دەم لە مەترسیداینە، هەموو دەم سامانەکەمان، ماڵەکەمان، تەندروستیمان، ئەوەی کە هیتمان. بۆیە بەڵام ئەو بەڕێوەبەرایەتیەش ڕەنگە ئێستا ئەوانیش قسەی خۆیان هەبی برێن ئێمە لە قەیران دامەزراین و دواتر کڕۆنە ڤایرۆس هاتیە و دواتر پەرلەمان داخراوە نەمانتوانی وەکو پێویست کۆمپانیایەکی نیشتیمانیمان هەبیتن کە خەڵکەکە ئاگادار بکرێتەوە بەڵام هەموو کات ئیش چەندی زووتر بکرێ باشترە لەوەی هەر نەکرێتن، ئێستاکەش من پێشنیار دەکەم لە کابینەی دە دا ڕۆڵێکی بەرچاوتر بدرێتن، گرینگی زیاتر بدرێتن بەو کەرتە و بەو سێکتەرەی، بەڵام ئەو. پرسیاری برای بەڕێزم کە سەبارەت بەوەی کە ئێمە تا ڕادەی چەند گرینگی پێ دراوە یان چی بکەین ئەوەیەک بیتن ئێمە دەبی لە لای پێشەوە کە سیستەمێکی بانقی باشمان هەبیتن باشە کە سیستەمێکی بانقی باشمان هەبوو سیستەمێکی ئابووری بەهێزت دەبی چونکە هەموو وڵاتێک هەموو وڵاتە پێشکەوتوەکان یان ئەو وڵاتانەی کە لە گەشەساندندانە بڕۆ یەکەم جار سیستەمی ئابو سیستەمی بانقیان چاک کردیە سیستەمی دڵنیاییان چاک کردیە دواتر بەرەو پێش دەتوانی بەرەو پێش هەنگاو بنێتن بەڵام ئێمە لەو دوو سیستەمە بەڕاستی لە دواوەین. باشە دکتۆر بەڕاستی پێم خۆشە هەندێک ڕوونکردنەوەی زیاتر وەرگرین لەسەر بیمە بۆ نمونە ئەگەر بابەتێک بە نمونە وەرگرین کەسانێک ئەچن لە یەکێک لە کۆمپانیاکانی ئوتومبێل بیمە ئەکەن بیمە بۆ ئوتومبێلەکانیان ئەکەن وا داینێن سە کەس بیمەی بۆ ئوتومبێلەکەی کردووە لەم سە کەسە تەنها سێ کەسیان تووشی ڕووداوی نەخوازراو و ڕووداوی هاتوچۆ بن لەسەر شەقامەکان ئەی ئەو 97 کەسەی تر بۆ نموونە پارەکەیان چیان لێ بەسەریەت ئەو کاتە؟ ئێمە ساڵە بیمە بە گوێرەی ئەوەی خۆتە شەش مانگ جارێک شەش مانگ جی هەیە ساڵی هەیە یاخود چەند ساڵ ئەوەیەک دەکەی بەڵام لێرەش ئەو بیمەیە چەند پارتەکی هەیە باشە کە تەمەشا دەکەی تۆ پارتی سێ پارەیەکی کەمتر دەدەی بەڵام ئەو کات بەس سەیارەکەی بەڕێزت سوا دەکاتەوە ئەگەر توشی ڕووداوێک بووی پارتی دووەم پارەی زیاتر دەدەی عەسەب مۆدیلی سەیارەکەت و نرخی بەهای سەیارەکەتە ئیدی پارتی دووەم سەیارەی خۆت و بەرامبەرت جا دەکاتەوە لە پارتی یەکەم کە باشترین پارتە کە هاوڵاتی بتوانی هەڵی بژێریتن بەڵام پێویستە پارەیەکی زیاتر چونکە تۆ خزمەتگوزاری زیاتر داوا دەکەی دەبی پارەش زیاتر بدرێتن لە پارتی یەکەم کە دەتوانرێ هەردووک سەیارەکەی چاکاتەوە و هەتا 400 کیلۆمەتریش ئەگەر ئەو حادیسە دوور بوو لەو شوێنەیە کرێنی دەنێریتن چا دەکاتەوە باشە ئەبێ ئێمە سەد لە دەگەڕێتەوە سەد سەر کە دا زیانەکان کە ئەو هاوڵاتی کۆمپانیایە لە ڕێگەی ئەم بیمەی کە تۆ ئیتر ساڵانەیە مانگانەیە ئەم پارەیە دیاوە ئەبێ 100% بۆت چاکاتەوە بۆت هەژمارەکەت بۆ بکات یانی بۆت بژمێرێتەوە یاخود هیچ نسبەیەک هەیە هیچ ڕێژەیەک هەیە ئەمە هەر بۆ ئوتومبێل نا بگرە بۆ بیمەی تەندروستی و ئەمانەش ئەمەوێ زانیاری لەسەر وەرگرم بەڕاستی دکتۆر. بەڵێ کە تۆ خۆت بیمە دەکەی بیمەیەکە چونکە بیمەی ئاگرکەوتنەوەی سەیارەی لەگەڵ ڕووداو جیاوازە کە ئەتوو بیمەی ڕووداوت کردووە باشە 100% لۆ دەکاتن لە چوارچێوەی ئەگەر بیمەکەت دەستەبەرەکەت تەنها لە بۆ ڕووداوی سەیارەی بیتن و دەرێت تۆ کە سەد کەس خۆی بیمە کردووە سێ کەس ئەوە ڕوودەداتن ئێ بالفعل وایە ئێمە سوپاس لۆ خوا کە من ئەگەر خاتوو سەیارەکەی خۆم بیمە کردی و سوپاس لۆ خوا کە تووشی ڕووداو نەبووم با ساڵێ من بتوانم دوو دەفتەر بە سەیارەیەک بدەم با دوو وەڕەقەش سێ وەرەقەش بیمەی بکەم و نەک سبێنێ خزمان و برادەران و پارەم لۆ کۆکەنەوە وەڵا سەر و سامانەکەی هەموو لە دەست چوو و ئێمە زۆر جار دەبینین ئاخیر ڕووداو کە کارەساتی گەورەی چەمچەماڵی خۆشەویست بوو ئەگەر تەمەشا دەکەی زۆربەیان دەرێن مەخزەنەکەم ئاو بردی و کۆگاکەم ماڵەکەم ئەوەکەم نە ماڵەکەی بیمە کردیە و نە کۆگاکەی و من زۆر جار ئەوانەی کە دەنگم دەیانگاتێ ئەو برادەرە خۆشەویستانەم کە سەرمایەکی زۆریان هەیە دەرێم تۆ سکاتی لێ دەدەی بەڵام ئاگات لە سامانەکەی خۆشت هەبیتن چۆن لە بۆ ئەو دنیای لە بۆ دنیای ئێرەش پێویستە کە ئێمە بڕێک پارە بدەین سامانەکەی خۆمان بپارێزین خۆمان لە مەترسیەکان دوورخەینەوە جار وایە تەمەشار دەکەیت لەسەر شۆرتێکی بەسیت ئاگرێکی گەورە دەکەوێتەوە بەڵام ئێمە هەم لە هەموو بیمەکان هەم لە بیمەی سەیارەی با کەمترین عادیسە بیتن بەڵام ئێستا گە سەیری کەی سێ ملیۆن سەیارە لە هەرێمی کوردستان هەیە با 100 هەزار کەس تووشی ڕووداو بیتن ئەوەکەی تر کەڤەری ئەوەی بکاتن هی ئەو 100 هەزارەی و هەر کاتەکیش ئەگەر زانیمان کە سەد ئەو سەیارەیە چا نابیتەوە لەسەر کۆمپانیا پێویستە سەیارەیەکی تری بۆ بکڕتەوە. باشە دکتۆر ئێستا لەوانەیە. وە زۆر جاریش دەیبینین لە سەیارەی ئەمەریکی و کەنەدی تەمەشا دەکەن چاکردنەوەکە گرانترە لەوەی لۆی بکڕتەوە دەچی بەو بەو سکرابیەی دەیفرۆشیتن و سەیارەشکەی بۆ دەکڕتەوە. باشە دکتۆر وەکو دواین پرسیاری من بۆ بەڕێزت زۆر کات ئێستا بینەرەکانمان لەوانەیە گفتوگۆکانی ئێمەیان گوێ لێ بێت ئێمە لەوانەیە لە نێو ماڵەکانمانا با نمونەیەک بێنینەوە سیستەمی غازی بەکارێن لەم سارد و سەرمایە ئایا ئەگەر بیمەی بۆ نەکات ئەگەر بیمەشی بۆ بکات ئایا ئەتوانێت دڵنیا بێت لەوەی کە ئەمە یەن چێکی بۆ کەن. و چ کاتێک پێویستە بتوانن بە شێوازێکی باش ئاگاداری ئەم ماڵە بن چونکە لە ڕابردووشا ئەزانین کە چەندین کارەساتی نەخوازراو بەداخەوە. ڕوویاوە بەڵێ. ئەمانە تا چەند کاری لەسەر ئەکرێ و خەڵک تا چەند متمانەی بە بیمە هەیە؟ وەڵایی ئەگەر ڕاستگۆ بم لەگەرت چونکە ئێمە موچەکەمان باش نیە حکومەت متمانەی لەدەستدا یانی من زۆر جار دەرێم حکومەت پێویستە خۆی بیمە بکرێ لەلایەن کۆمپانیایەکەوە بۆیە ئەگەر ئێمە بمانەوێ سەر و ماڵمان پارێزراو بیتن چونکە جار وایە نەک ئەو سیستەمە غازیە کە هەموو دەمێ مەترسیەکە لەسەرمان پلاکێک شۆرتێکی تێدایە تۆ ماڵەکەت بەجێ دێلیتن لە سەعات سفر ڕەنگە ماڵەکەت بای دوو دەفتەر ئەشیای تێدابی خانوەک بی دە 15 دەفتەرت پێدا بیتن لە یەک لەحزەی سامانەکەت بڕواتن بۆیە زۆر زۆر پێویستە هاوڵاتی ئاگادار بیتن من ئەو پارەیە زۆرەم خڕ کردۆتەوە بە دینار دینار بێم لە یەک لەحزەش هەمووشمان ئامە ئەو مەترسیەمان لەسەرە من ئێستا لە بەرنامەی ئێوەمە بەڵام نازانم سەعاتێکی تر چ ڕوودەدا تووشی چونکە لۆ هەم جادە و بانەکان هەم ماڵەکان هەم سیستەمی کارەباییاتمان لۆیە ئەوانەی کە خۆیان خۆش دەوێ و پێویستە سامانەکەیان بپارێزن بەڕاستی پێویستە بیمە زۆر لە هەموو ڕاستە. ڕووێکەوە بکرێتن و پێشنیار دەکەم بەلایەنی کەمەوە لە کابینەیدا هیچ نەکرێ بیمە لە بۆ سەیارەی بکرێ بیمە لە بۆ تەندروستی بکرێ زۆر چونکە ئێمە ڕاستە. ڕۆژانە ڕووبەڕووی وەی دەبینەوە فران توشی ڕووداوی سەیارەی بوو هاوکاری بکە فران نەخۆشیە بەڵێ. هاوکاری بکە ئەو کاتەی ئەگە بیمە هەبی زۆر زۆر باشە بەڵام ئەگەر مەجال هەبیتن دەمەوێت دەقەیەک لەسەر ئەوەی قسەی بکەم ئێمە بیمەی دەستەبەری کۆمەڵایەتیمان هەیە ئەو کرێکارە بە هەژارانە بەستەزمانانە کار دەکەن بەڵام نەیانزانیە بیمەی دەستەبەری کۆمەڵایەتی هەیە کە تۆ کار لە بۆ خاوەن کارەکەت دەکەی خاوەن کارەکە پێویستە سەتا 12 پە دەستەبەری کۆمەڵایەتیت بدە بە خۆت سەتا پێنجی دەدەی بەڵام ئەم دەستەبەرە کۆمەڵایەتیە دەتوانی خانەنشین بی هەر وەکو فەرمانبەرێکی حکومی پێویستە ئاگادار بکرێنەوە بەڕاستی خەڵک وشیار نیە ئەوجا ئایا ئەمە کاری ڕاگەیاندنەکانە کاری زانکۆکانە ئێمە لەلایەن خۆمانەوە ئیشاڵا لە بەرنامەمان دایە چونکە تازە بەشەکەمان کراوەتەوە کەوتۆتە سەر شوێن و ئەوەی خۆمان بە پاڵپشتی سەرۆکی زانکۆ و جەنابی وەزیر کە بەڕاستی هیمەتەکی باشیان کرد تاکە زانکۆ بووین کە ئەو بەشەمان زۆر کردۆتەوە باشە. و لە بەرنامەمان دایە چەندین workshop و سیمپۆزیۆم بکەینەوە لە بۆ وشیاری کردنەوەی کۆمەڵانی خەڵکی کوردستان. دەستت خۆش بێت سوپاس دەست بۆ خۆش دکتۆر. پڕۆفیسۆری یاریدەدەر دکتۆر بێستون عەبدولمەجید سەرۆکی بەشی بەڕێوەبردنی بیمە لە زانکۆی ڕاپەڕین سوپاس بۆ دەستت تەواوی خۆش بێت. زانیاریەکانت ماندوو نەبی. دەستت خۆش بێت بێگومان ئەمانە کاری لەسەر بکرێ لە نێو ناوەندە ئەکادمیەکانەوە ئەتوانین بە باشی لە هەموو دام و دەزگاکانا بە زۆر باشی ڕاستە کار لەسەر ئەم سوودی بابەتە لێ بینێ بەڕاستی باشە. هاوڵاتی گەر مانگانە بڕێکی کەم لە مووچەکەی دابین بکات بە بیمە دڵنیام لە دواجارا ئیتر خوا نەخواستە نەخۆشیە بێ هەر ڕووداوێکی تر بێ سوودی خۆی لێ وەرەگرێ. هیوادارین کار لەسەر ئەمە بکرێ.